دووبارە سڵاوتان لێبێ لە بەشی دووەمی بەرنامەی بەیانی باش کوردستانەوە لەگەڵتانی. وەک لە سەرەتاش ئاماژەمان پێکرد، تەوەرێکی دیکەمان، تەوەری دووەمان، باسکردنە لەسەر ئەو خوێندکارانەی کە بۆ نمونە لە قۆناغەکانی سەرەتا، لە قۆناغی یەکی بنەڕەتی، کاتێک کە ئەچنە خوێندنگا، یەکێک لەو پشکنینانە پشکنینی چاوی بۆ ئەکرێ. کە پشکنینی چاوی بۆ ئەکرێ، لە ئەو پشکنینە دەرەکەوێت کە ئەم کەسە چاوی کزە یان چاوی باشە. بەپێی ئەوە لە خوێندنگاکان بەدواداچوونی بۆ ئەکرێ، بەپێی ئەوە لە ڕەحلەکانی پێشەوە یا دواوە دائەنرێ. و تا چەند گرنگە ئێمە پشکنینی چاو بکەین و گرفتەکانی چاو چییە بۆ منداڵ و زۆر پرسیاری دیکە لێرە باس دەکەین، وەڵامی بۆ وەردەگرینەوە لەلایەن دکتۆر پێشڕەو ئومێد، پسپۆڕی نەشتەرگەری چاو و تۆڕی چاو. ڕاستە دکتۆر؟ زۆر باشە، خۆشحاڵم ئەمڕۆ دکتۆر لەگەڵمانی. لە مەرحەلەکانی سەرەتا یەکی بنەڕەتی، قوتابی پشکنینی چاوی بۆ ئەکرێ. لە پاش ئەوەی پشکنینی چاوی بۆ ئەکرێ، پشکنینەکە چێتەوە قوتابخانەکە. لە قوتابخانەکە بەدواداچوونی ئەوەی بۆ ناکرێ کە بەدواداچوونەکە یان بۆ نموونە پێ بەدوایە ناچن کە ئەم قوتابیە چاوی کزە پێویستە لە پێشەوە بێ و ئەمەیان چاوی تیژە با لە دواوە بێ، چونکە ئەیبینێ ڕەحەکانی پێشەوە و تەختە ڕەشەکەی بینێ و کەشتی لەسەر نووسرایە بۆردەکە ئەبینێ. ئەمە تا چەند گرنگە بە پێی چاوکزی یانی ڕیزبەندی دانیشتنی قوتابیەکان بکرێ؟ زۆر سپاس بۆ میوانداریە. بەیانی ئێوە و بەیانی گەلی کوردستان باش. خۆی یەکێک لە پشکنینەکان کە زۆر گرنگە بۆ چاوەکان، بە تایبەتی بۆ خوێندکاران و قوتابیانی خۆشەویست، پێویستە پێشتریش پێش مەرحەلەی مەکتەبیش پشکنینیان بۆ کرابێ بۆ ئەوەی ئەو چاوە لە تەمبەڵبوون بپارێزرێ، چونکە یەکێک لە گرفتە سەرەکیەکانی ئێمە کە لە داهاتووتردا منداڵانی خۆشەویست تووشی دەبن، بۆ نمونە دێت ئیجازەی سایەقی دەربکا یا دەیەوێ بڕواتە زانکۆ، سەیر دەکەین چاوێکیانی کە فەحس دەکەین چاوێکیانی زۆر زۆر خراپە، هیچی وا نابینێ کە تەمەڵ بووە، چاوەکەی تریانی باشە. ئەمەش ئەگەر بێت و پشکنینی پێشوەختە کرابێت، بە تایبەتی لە تەمەنەکانی منداڵیدا کە ئێمە یەکەم کەڕەت ئامۆژگاری نەخۆشەکان و دایکان و باوکان دەکەین، لەو کاتەی کە منداڵ لە دایک دەبێت پێویستە پشکنین بکرێت، چونکە لە سەرەتاوە کە دێتە ژیانەوانێ پێویستە پشکنینی چاوەکان بکرێت. هەندێک گرفت هەیە کە لە منداڵیدا دەردەکەوێت، بۆ نمونە وەکو گرفتی ئاوی سپی یاخود گرفتی ئاوی ڕەش، ئەمە ئەتوانرێت زۆر بە ئاسانی فەحس بکرێت و بزانێت ئەو مناڵە کە لە دایک بووە ئایا ئەو گرفتانەی هەیە یاخود نیەتی، چونکە مناڵەکە خۆی نازانێت ئەو گرفتەی هەیە. دوای ئەوە هینە سەر مەرحەلەی بۆ نمونە 3 ساڵ تاوەکو 5 ساڵ کە پێویستە پشکنین بکرێت. لەو کاتەیە منداڵەکە ئەتوانێت جوابی حرفەکانمان بداتەوە، یاخود ئێمە ڕسمی پیشانین، وێنەی پیشانین هی ماسی. دکتۆر ببورە لێرە ڕاتەگرم، ئەگەر هاتوو لە منداڵی ئەم نەخۆشیە دەرکەوت و پشکنینی بۆ کرا، زانرا نەخۆشەکە چییە، لەو کاتەیا چارەسەر نەکرا، لە تەمەنی گەورەیا چارەسەرەکرێ؟ بەڵێ، وەک وتم بە پێی جۆری نەخۆشەکە دەگۆڕێ. ئەگەر بێت و تەمەڵبوونی چاو بێت کە یەکێکە لە گرفتە سەرەکیەکان، بۆ نمونە تۆ هەموو کەسێک دوو چاوی هەیە، چاوێکیانی زۆر زۆر باشە بینینی، چاوێکیانی خراپە. ئەمە چۆن دروست بووە؟ لەبەرئەوەی کە مناڵە خۆی نازانێت فەحس کات، دایک و باوکەکەش پشکنینیان بۆ نەکردووە، چونکە کە ئێمە هەر کەسێک دێتە لای ئێمە چاوەکان بە جیا فەحس دەکەین، لە پێشا چاوێکی دەگرین، بە چاوی ڕاست فەحسی بۆ دەکەین، دوایی بە چاوی چەپ، بزانین ئایا هیچ کامێکیان دابەزیوە. بە تایبەتی گرفتەکە کەی دروست دەبێ؟ ئەگەر بێت و یەکێ چاوێکیانی زۆر زۆر باش بێ، تەنها بڵین ئەو چاوەی بۆ بینین بەکارێناوە، لەبەرەوەی مێشک ئێمە کرداری بینینمان بیر نەچێ بریتە لە چەند کردارێک کە ڕوو دەدات. بۆ نمونە کە تیشکێک دەرەچێ لە دەرەوانێ، یەکەم شت کە دێتە سەر چاوەکان داخڵ بە گلێنە ئەبێت کە ئەم تیشکانە کۆ ئەکاتەوە، دوای ئەوە دێتە سەر ڕەشێنەی چاو، دوای یەتە سەر هاوێنەی چاو، ئنجا بە شلەی شووشەیی ناو چاودا دەڕوا بۆ تۆڕی چاو و دەماری چاو. ئەگەر بێت و هەر گرفتێ لەم چەند پێکهاتەیە هەبێ، هەر پێکهاتەیەکیان هەبێ، ئەوە ئەو مناڵە کێشەی دەبێ لە بینیندا. و ئێمە کە دەڵێین تەممەڵبوونی چاو، ئەو تیشکانە نەگەشتۆتە سەر تۆڕی چاو و دەماری چاو، ئیتر بە بۆنەی هەر گرفتێکەوە بێ. ئەو منداڵە بۆ نموونە کە سەیری شتێک دەکا، سەیری ئەم قەڵەمە بکا لێرانەیە، پێویستە مەفروزە ئەو قەڵەمە بە لێرانەدا ئاوا بە سەرهەڵەگێڕی ببینرێت، بەڵام ئەو منداڵانە ناگاتە سەر ئێرە. باشە هەر ئاوا تۆزێک عەکسی کەیتەوە بۆی بە لاری بیبینن. بەڵێ. ئەمە لێرانەیە بۆ نموونە کە سەیری شتێک دەکات ناگاتە ئێرە بیبینێت، ئەم ئەگاتە نیوەی، لە نیوەی چاوەکەدا دەبینێت، ناگاتە سەر دەماری چاو و تۆڕی چاو، دەماری چاو و تۆڕەی چاوەکە گەشە ناکات. لەم حاڵەتەیا کە گەشەی نەکرد لەبەرئەوەی چاوەکەی تری باشە، تەبعەن بینین کە ڕوو دەدات پێویستی بە مێشکیش هەیە لەبەرئەوەی ئەم دەمارانە. نیشانەکان دەنێرن بۆ مێشک، بۆ occipital lobe، لەویانەدا کرداری بینین یانی ڕوودەدات لە بەینی چاوەکە و مێشکدا. مێشک ئەگەر بێت و شتێک بە تەڵخی ببینێ یا زۆر جوان نەبێ ڕوونیەکەی خۆی ئیهمالی دەکات. لەم لەم کاتەدا ئەو گرفتە دروست دەبێت کە ئەو مێشکە ئیهمالی کرد ئیتر چاوێکیانی وەکو وایە نەبێت هەر چاوەکەی تری بەهێز دەبێت خۆش دەزانی لە مرۆڤ هەر شتێک بەکار نێنرێ لاواز دەبێت تێدەگەی چاوەکەش لەو کاتەدا تووشی تەمەڵبوونی چاو دەبێت و گرفتەکە ڕوودەدات دایک و باوکەکە نازان لەبەرەوەی مناڵەکەیان خۆی هەستی پێ نەکردەوە چونکە بە چاوەکەی تری باشە چاوێکیانی خراپە بۆ نمونە وای دانێت تۆ کە دوو کامێرەت هەیە لە ماڵەکە بۆ تەلەفیزۆنێک هێناوتە کامێرەیەکیان زۆر زۆر باشە و دیقەکەی باشە کامێرەکەی تریان خراپە خۆی عادەتەن هەر تەلەفیزۆنەکە کامێرە جوانەکە پیشان دەدەیت تێدەگەی لە چاویشدا ئەمە ڕوودا کامێرەکەی تری مالەکە چاوەکەی تری ئیهمال دەکرێت بەمەش چاوەکە گەشەی پێویست ناکات و بەرەبەرە لاواز دەبێت تەمەڵ دەبێت ئەمە ئەگەر بێت و لە تەمەنێکی منداڵیدا بۆ نمونە پێی بزانرێ بە پێی کتێب ئەڵێ تا تەمەنی 9 ساڵی هەندێک لە سەرچاوەکان ئەڵێن تا تەمەنی 14 ساڵیش ئەو تەمەڵ بوونی چاوە چارەسەرەکرێ چۆن چارەسەریەکەین بۆ نمونە دێتە لای ئێمە ئێمە پشکنینی بۆ دەکەین ئەگەر بێت و کێشەی هەبێ لەوانەیە کێشەکە نزیک بینی بێ کە مەبەستمان ئەوەیە شتە نزیکەکان باش دەبینێت دوورەکان خراپ دەبینێت یاخود کێشەی دووربینی هەیە شتە نزیکەکان خراپ دەبینێت دوورەکان باش دەبینێت یا کێشەی astigmatism ی هەیە کە شتەکان یعنی بە تەڵخی دەبینێت لەو حاڵەتەیە ئێمە چاویلکەیەکی بۆ دادەنین چاویلکەکە پێی دەڵین ئەبێ لە چاو بکات و پێویستە ئەو چاوەی تریان کە بەهێزە لە منداڵیدا بۆ نمونە تا 9 ساڵی یا تا 12 ساڵی چاوە باشەکەی کە بینینی شەش لەسەر شەشە یا لە چاوەکەی تری باشترە بینینی ئەو چاوەیان کە باشە ئەی بۆیە بەستین بە لەزگە ڕۆژی دوو کاتژمێر یا سێ کاتژمێر ئەو کاتە چاوەکەی تری کە خراپە بەم جۆرە ئەو چاوەی کە خراپە محاولە دەکەین بهێنرێتەوە ئیش و بینینی بۆ بگەڕێنرێتەوانێ. دکتۆر لەم ساڵانەی دواییدا منداڵان زیاتر تووشی کزبوونی چاو و تەمەڵبوونی چاو بوون، هۆکاری ئەمە بۆچی دەگەڕێتەوە؟ ئایا بۆماوەییە یاخود هۆکاری کەی هەیە؟ بەڵێ خۆی ئەبێ ئێمە ئەومان بیر نەچێ وەک باس باسم کرد لە سەرتاوە پێویستە پشکنینی منداڵ لەو ڕۆژەی لە دایک دەبێ بکرێت تاوەکو بزانین ئایا هیچ کێشەیەک لە ناو چاوەکاندا هەیە یاخود نا چونکە ئەگەر کێشە لە گلێنەیە هەبێ کێشەی بینینی هەبێ ئەگەر بێت و کێشە لە هاوێنەی چاوەکەدا هەبێت کە ئاوی سپی ئالێرانەیە دروست بووبێ ئەو منداڵە بینینەکە نەبینێت لێرەوە بینین دەرنەچێت ئەوە پێویستە بە زووترین کات پزیشکی چاو نەشتەرگەری ئاوی سپی بۆ بکات لەبەرئەوەی ئەم ئاوە سپیەکە دروست بووە ناهێڵێ ئەو تیشکانە بگانە سەر دەماری چاو لەبەر ئەوە پێویستە ئێمە چی دەکەین ئەو ئاوە سپی بۆ لابین و هاوێنەی بۆ دانرێ بەپێی تەمەنەکە لەوانەیە لە پێشدا پێویست نەکات لە دواتردا بۆی دابنرێ بۆیە چاوەکە لە تەمەڵبوون بپارێزین بۆیە گەشە بکات ئەبێ هۆکارەکەی بزانین. هەندێک جاری وا هەیە نەخۆشی ئاوی ڕەش لە منداڵەکەدا هەیە کە سەیر دەکەی ئەمەش بەڕاستی کێشەیەکی ترە ئەڵێ دکتۆر هەندێک لە دایک و باوکەکان وەڵام مناڵەکەم چاوی زۆر گەورەیە ماشەڵا چاوی زۆر گەشە کە ئێمە فەحسی بۆ دەکەین سەیرەکەین ئاوی ڕەش لە چاویا هەیە کە ئەمەش زەختی چاو و پەستانی چاوە کە ئەوەش کێشەیەکی ترە ئەبێ هۆکارەکان بزانین جاری وا هەیە کە ئەڵێ سەیری دەکەم وەکو هاوێنەکە ڕێک نەبێت هینێکی سپی لەسەری بێت مادەیەکی سپی وایە لێڵە کە پشکنینی بۆ دەکەین خوانەخواستە سیر دەکەین ئەمە وەرەمێکە لە retinoblastoma یە لە چاوەکەدا هەیە. ئەی بۆ ماوەی تا چەند کاریگەری هەیە دکتۆر؟ بۆ ماوەیی خۆی بۆ هەموو نەخۆشیەک کاریگەری خۆی هەیە بۆ ماوەیی چۆن ڕەنگی پێستمان کاریگەری هەیە لە دایک و باوکانەوە بەجێمێنێ هەندێک لە نەخۆشیەکانیش بەدەستەوە نییە بۆ ماوەییە بۆ نمونە کزبینی یا نزیکبینی دووربینی یا نەخۆشی هەندێک کەس هەیە لە عایلەکەیانە زووتر تووشی ئاویسبوون یا کزبوونی چاوەکانیان هەیە ئەمەش دەوری هەیە ئێمە لەبەرەوە ئەو منداڵانەی یا ئەو عایلانەی کە بێت و دایک یا باوک یا پور و یا خوشک و برا چاویان کز بێ پێیان دەڵێین باشتر وایە زووتر پشکنین بۆ مناڵەکانتان بکەن تاوەکو ئەو منداڵە بە دوور بێ ئەگەر بێت و گرفتێکی هەبێ هەم لە تەمەڵبوونی چاو بە دوور بێ هەم لە کزی چاو ئەگەر بێت و کێشەیەکی هەبێ بۆ نمونە تیلیەک لە چاویا هەبێ بینینی باش نەبێ بۆیە زوو چارەسەری بۆ بکرێ چونکە ئەگەر هەموو شتێک زوو چارەسەری بکەی باشترە وەک لەوەی دوا بکەوێت. زۆر باشە دکتۆر هەندێک کات لە چاودا بە تایبەت لە چاوی منداڵدا حاڵەتێک ڕوودەدا لە هەر شتێک دوو شتە بینێت واتە وێنەیەک دەبینێ لەگەڵ شتە ڕاستیەکەیا بۆی دڵنیا نیە کە کامیەتی ئەمە لە چ حاڵەتێکدا ڕوودەدا لە چاودا؟ ئەوە خۆی ئەبێ پێویستە ئەو منداڵە. پشکنین بکرێت بزانین ئایا هۆکارەکەی چییە. جاری وا هەیە لەوانەیە دابەزینی چاو بێت، کەم بینینی وا لە چاوەکە بکا وەکو سێبەرێکی بۆ دروست کا، یا ئەڵێ کە سەیری گڵۆپ دەکەم تیشکدانەوەیەکی بۆ دروست دەبێت لە چواردەوری گڵۆپەکە، یا ئەڵێ شتەکان هەندێک جار بە دووانی دەبینم کە ئەوە جاری وا هەیە لەوانەیە پەیوەندی بە تیلی و خێلی منداڵەکەوە هەبێ، جاری وا هەیە ئەو پەیوەندی بەوە پێویستە پزیشکی چاو بیبینێ هەتاوەکو بزانێ هۆکارەکەی چییە تاوەکو زوو ڕاستکردنەوەی بۆ بکرێ گەر بێت و تیلی بێت بۆیە بزانین ئایا چونکە هەموو جۆرێکی تیلی یاخود خێلی پێویست ناکا بە نەشتەرگەری بێ نەخۆشمان هەیە منداڵ بۆ هاتۆتە لامان تەنها چاویلکەیەکمان بۆ داناوە هەم بینینەکەی باش بۆتەوە و هەمیش تیلیەکەی باش بۆتەوانێ یعنی دوو چارەسەری وەرگرتووە لە یەک کاتدا هەر بە چاویلکە. زۆر باشە ئەو قوتابیە مناڵانەی کە لە مەرحەلەکانی سەرەتایان لە قۆناغی یەکەمدان کە ئەچنە قوتابخانەکان بە نمونە قوتابیەک چاوی کزە بەرامبەر بە با بڵێین whiteboard ەکەی دانیشێت شتەکانی لەسەر نووسراوە باش نایبینێ و ڕووشی نایە قسە بکە و ناتوانێت قسە بکە تا چەند گرنگە مامۆستایان گرنگی بە پشکنینی چاو بدەن نەک هەر ئەوەی کە وەکو ڕۆتینێک بیکەن خۆشیان سەیری بکەن و گرنگی پێ بدەن بۆی کە ئەم منداڵە لە مەرحەلەی سەرەتایە لە قۆناغی سەرەتایە بۆی کە هەم لە خوێندنەکەی سارد نەبێتەوە هەم بتوانێت ئەو زانیاریانەی کە لەسەری نووسراوە بۆی نووسراوە باش وەری بگرێ. بەڵێ بە خۆشحاڵیەوە لە ئێستادا تیمەکانی تەندروستی سلێمانی تیمی خوێندکارانمان هەیە کە دەگەڕێن بە مەکتەبەکانە یاخود لە نەخۆشخانەی شەهید ئاسۆی حکومی دێنە لەوێ ئێمە پشکنینیان بۆ دەکەن ئەگەر بێت و گرفتێک لە بینینەکانیان هەبێ یا مامۆستاکە هەست دەکات ئەڵێ ئەمن ئەم تەلەبەیە ئەم خوێندکارە جوان شتەکان نابینێت یا خەیاڵی دەڕوات یا لە ماڵەوە سەیر دەکەن دایکان و باوکان پێیان دەڵێن ئەگەر بێت و منداڵەکە سەیری بکەن زۆر لە تەلەفیزۆنەکە نزیک دەبێتەوانێ زیاد لە حەد ئەڕواتە پێشەوە لەوانەیە کێشەیەکی بینینی هەبێ یا گەر بێت و کە مۆبایل بەکاردێنێ زۆر نزیکی دەکاتەوانێ لەوانەیە کێشەی بینینی هەبێ لە ئێستادا وەک وتم ئەگەر بۆ خوێندکارەکان جاری وا هەیە ئەڵێ مامۆستاکە هەستی پێکردو یا خۆی لەبەرەوەی گەشتۆتە ئەو مەرحەلەی قسە بکات ئەمە جیاوازە لەگەڵ منداڵێکە کە تازە لە دایک بووە و نازانێ ئەجا جیاوازەکە لێرادا دروست دەبێت ئەو خوێندکارە ئەتوانێ خۆی قسە بکات کە یەتە لای ئێمە بۆ نمونە ئەگەر بیەوێت ئەڵێ هەندێک لە دایکە باوکانیش ئەڵێن وەڵا منداڵەکەمان باش نییە لە قوتابخانەدا کە سەیر دەکەین شتەکان بە باشی نابینێ لە whiteboard ەکەیا یا لەسەر تەختەکە، ئێ ئەمە کار لە بینینی دەکا وای لێ دەکا تۆ شتێک بە باشی نەبینی چۆن دەتوانی نەقلی بکەی یا چۆن دەتوانی بیخوێنیتەوە کاریگەری لەسەر زیرەکی دەبێت کە وای لێ دەکا ئەم خوێندکارە لە مەکتەبە زۆر باش ناڕواتە پێشەوە یعنی دەرەجەی وەک پێویست نییە ئەمە لەوانەیە پەیوەندی بە چاویەوە هەبێت دێت بۆ لای ئێمە ئەیهێنن ئێمە بەپێی پشکنینی تایبەت کە Snellen chart ە بەپێی chart ێکی دیاریکراو کە دەبێت لە دووری 6 مەترەوە بێت کە چاوێکی ئاسایی پێویستە 6 لەسەر 6 ببینێ یاخود یەک بێت بینینەکەی ئێمە پشکنینی بۆ دەکەین هەر وەکوتم هەر چاوێک بە جیا پشکنینی بۆ دەکرێت یا ئەگەر ڕسمەکانی پیشان دەدەین ئەگەر بتوانێت بیناسێتەوە وەکو ماسی وەگەر باڵندەیەک ئەوانەی پیشان دەدەین ئەگەر بێت و لە خوار ئەو تەمەنەوە بێ سێ ساڵ بێ cross matching بۆ نمونە لەسەر وەرەقەیەک ڕەسمی شتەکە دانراوە تۆ لە دوورەوە پیشانی ئەڵێی کامەیە بۆم هەڵبژێرە بەوانەیە دەزانی بەڵام پێویستە هەموو خوێندکاران پشکنین بکەن بە تایبەتی ئەو کەسانەی کە زۆر بۆ نمونە زۆر حەز دەکات لە تەختەی پێشەوە دانیشێ لە دواتر دابنیشێ نایبینێ ئەمە کێشە دروست دەکات ئەم بۆ ئەوەی لە تەمەڵبوونی چاو بە دوور بێ هەمیش بۆی ئەگەر گرفتێکی نزیکبینی یاخود دووربینی هەیە بۆی چارەسەر بکرێ. دکتۆر با بێینە سەر چارەسەری کزی چاو یاخود تەمەڵبوونی چاو ئایا تەنها چاویلکەیە یاخود ڕێگای کەش هەیە بۆ چارەسەر؟ ئەخر جیاوازە ئەگەر بێت و بۆ تەمەڵبوونی چاو وەک گوتمان ئێمە دێین چاویلکی بۆ دادەنین ئەو چاوە بۆیە ڕێک بێتەوە بینینی لە هەمان کاتدا پێویستە patch ێک یا eye pad ێک لەزگەیەک ئەخەینە سەر چاوەکەی کە بەهێزە دایکان و باوکان لێیان تێک نەچێ ئەو چاوەی کە بینینی باشە پێویستە ببەسترێ بۆیە چاوەکەی تری کە بینینی خراپە دەست بە گەشە بکات تێدەگەی ڕۆژی سێ کاتژمێر بێ ئەوەی بۆ دەکەین و ئەگەر بەوە یاخود جاری وا هەیە ئێمە قەترەی تایبەت بە خۆمان هەیە ئەیخەینە ناو چاوەکەەوە لێڵ بێت بۆیە چاوەکە لێڵ بکە بە چاوە خراپەکەی سەیری دنیا بکات بۆیە چاوەکەی بەهێز بێتەوانێ ئەگەر بەپێی تەمەنەکەش دەگۆڕێ، بۆ نموونە نەخۆشمان هەیە گەورە بووە وەک دەزانن بە بۆنەی دنیای پێشکەوتنەوانێ و عەولەمەوانێ بەکارهێنانی مۆبایل و ئایپاد و تەلەفیزیۆن و ئەمانە بۆتە شتێکی ڕۆژانە لە لای ئێمە. ئێمە ئامۆژگاری دایکان و باوکان دەکەین ئەگەر بێت و. مناڵێک لە تەمەن خوار دوو ساڵەوە بێ باشترە تابلێت و ئایپاد و مۆبایلی نەدرێتە دەست. ئەگەر بێت و تەمەنی دوو ساڵ بۆ شەش ساڵ بێت نزیکی سەعاتێک بیدرێتە دەستی لە ژێر چاودێری و مراقەبەی دایک و باوکەکەدا بێ بۆیە بزانن ئایا سەیری چی کردووە منداڵەکە کە بیرمان نەچێ لایەنە کۆمەڵایەتیەکەشی گرنگە کە بەکاری دێنێ هەندێک دایک و باوک دێ ئەڵێ دکتۆر ئێمە هەندێک قسەمان نەکردووە منداڵەکە ئەو قسانە بەکاردێنێ سەیرەکەی لە یوتیوبۆ یا لە بەکارهێنانی سۆشیال میدیاکانەوە فێری ئەمە بووە ئەگەر لە تەمەنی 6 ساڵ گەورەتر بێت ئەتوانێت لە سەعاتێ سەعات و نیوێک بۆ ڕۆژی دوو سەعات بیکە بە مەرجێک ئەویش ئەگەر فلتەری تێدا بێت هەتا کەمتر ئێمە دایم پێیان دەڵێن هەتا کەمتر مۆبایل و ئایپاد و جۆرە تابلێتە زیرەکان بەکار بهێنێ باشترە لەبەرەوەی چاو لە ماندوێتی دەپارێزێ لەبەرەوەی کە چاوەکە لە کزبوون لەوانەیە احتیمالەیە وشکبوونی چاو بپارێزێ هیلاکبوونی چاو لایەنی کۆمەڵایەتی مناڵەکە گۆشەگیر نابێت لەبەرەوە تا کەمتر مناڵ بەکاری بێنێ باشترە بەڵام ئەگەر بێت و بۆ نمونە خەڵک هەیە گەورە دەبێت چاویشی کز بووە ئەڵێی بەڕێزە با باسی چارەسەرەکەت کرد گەر بێت و کزبینی بێ یان نزیکبینی بێ یاخود دووربینی بێ لە سەروو تەمەنی 18 ساڵەوە دەتوانرێت جۆرەها لەیزک هەیە فێمتۆ لەیزک هەیە PRK هەیە ئەتوانرێت بۆ نەخۆشەکە بکرێت و بە مەرجێک چاوی تەمەڵ نەبوو بێ ئەوە تەمەڵ نەبوو بێت چاوی ئەتوانێت چاوی بینینی بۆ باش بکرێتەوە. زۆر باشە دکتۆر ئەگەر کەسێک لە ماڵەوە بۆ نمونە دایکێکە باوکێکە پشکنینی بۆ مناڵەکە نەکات ئیهمالی کا پشتگوێی بخا بە چ نیشانەیەکە بزانێت ئەم منداڵەی پێویستی بە پشکنین هەیە یانی چی لە چاویا دەرەکەوێت چی لە هەڵسوکەوتیا بەرامبەر بە تیڤیەکان بەرامبەر بە موبایلەکان بەرامبەر بەو شتانەی کە ئەیخوێنێتەوە چی تیا دەرەکەوێ؟ ڕاستە ئەوە پرسیارێکی زۆر گرنگ بوو ئەوە بە پێی تەمەنەکە دەگۆڕێت وە گوتمان بۆ نمونە منداڵێک لە دایک دەبێ خۆ ناتوانێت قسە بکات ئەمە دایکەکە کە شیری دەداتێ ئەڵێ جاری وا هەیە دکتۆر هەست دەکەم مناڵەکە سەیری ڕۆشنایەکە ناکا یاخود سەیری گڵۆپەکە ناکا لە ناو چاوەکەدا یاخود بڵین ئێمە شتێک ئەجوڵێنین ئەو سەیری ناکانی جوان ئاوڕ ناداتەوە ئەمە مناڵێکی بچووکە چوار ماڵ نەیاڵێ کە سەیری چاوەکە دەکەم ئەم بیلبیلەیە کە سەیر ناو چاوەکە دەکەم هینێکی سپی دەردەکەوێ وەکو ئاوێکی سپی لە ناو چاوەکەدا بێت ئەو لەویانەدا سەیر دەکەین ئێمە ئاوی سپی هەیە لە ناو چاوەکەدا ئەوە بەپێی وریایی دایکەکەیە جاری وا هەیە یا ئەبینێ ئەڵێ دکتۆر مناڵەکەم سەیر دەکەم چاوەکانی ئەگەر تەمەنەکە گەورەتر بێ سێ ساڵ بێ یا دوو ساڵ بێ یا کەرتی وایە ساڵیشە سەیر دەکەین ئەڵێ چاوەکانی ڕێک ناوەستێ ئیتر ئەمە پێویستە لە شەش مانگیەوە دەردەکەوێ لەبەرئەوەی وەک گوتمان خانەکانی چاو لە گەشەدان لە منداڵیدا لەوانەیە بینیان شەش لەسەر شەش نەبێت کە لە دایک دەبێت بەڵام کە منداڵەکە ئەگاتە پێنج مانگ و شەش مانگی بینینی باشتر دەبێت دەبینێ دەڵێت چاوەکانی ڕێک ناوەستێت کە ئەیهێنێ بۆ لای ئێمە زۆر دایک و باوک هەیە ئەڵێ دکتۆر هەست دەکەم پێیان وتوم منداڵەکەم تیلی چاوی هەیە خێلی هەیە کە ئێمە فەحسی بۆ دەکەین لە زۆربەی کاتدا بە خۆشحاڵیەوانێ ئەبینین درۆزنە خێلیە یانی شتێکی زۆر گرنگ نییە ئەڵێین ئەوە بە تێپەڕبوونی کات یا مناڵەکە گەورەتر بێت چاوی ڕێک ئەبێتەوانێ و باش دەبێتەوە بەڵام بەداخەوە جاری وایە منداڵەکە چاوی کزە دەبینین چاوێکی زۆر سوڕاوە بەلایەکە تیلی هەیە ئەوە پێویستە ئەگەر بێت و بە چاویلکە چارەسەر بکرێ بۆی بکرێ ئەگەر بێت و نەشتەرگەری بوێ زوو بۆی بکرێ ئەگەر بێت و خوا نەخواستە ئاوی ڕەش لە چاوەکەدا هەبێت بۆی چارەسەر بکرێ بە قەترە بێ بە نەشتەرگەری بێ ئەمە بەپێی وریایی دایک و باوکەکەی لە منداڵیدا دوای کە گەشتە تەمەنی پێنج ساڵ یاخود تەمەنی مەکتەب وەک وتم کە داغڵ مەکتەب دەبێت منداڵەکە ئێمە پشکنینی بۆ دەکرێت یا لەلایەن تیمە تەندروستەکانەوە یا مامۆستاکە هەستەکە تەلەبەکەی باش نییە بینینی باش نییە ئەینێرێ بۆ لای ئێمە بە خۆشحاڵیەوە پشکنینی بۆ دەکەین سەیر دەکەین چاوێکی کزە لێرانەدا ئەرکی دایک و باوک جاری وایە زۆر گرنگە بۆی کە ئامۆژگاری منداڵەکەیان بکەن کە چاویلکە بەکاربهێنێت چاویلکەی پزیشکی چونکە ئەگەر بێت و ئەو منداڵە لە تەمەنی وەک وتمان لە منداڵیە هەتا تەمەنی دوانزە یاخود هەتاوەکو تەمەنی 14 ساڵی گەر بێت و چاویلکە بەکار بهێنێ لە تەمەڵی چاو ئەپارێزرێت بەڵام لە دوای ئەو تەمەنەوانێ حل نییە ئێمە نەخۆشمان هەیە دێت فەحس دەکات ئەڵێ دکتۆر حەز دەکەم ئیجازەی سایەقی عام دەربهێنم کوڕە چاوێکی تەمەڵ بووە ئێ ئەمە نە بە لەیزەر چاک دەبێ نە بە عەینەک چاک دەبێ نە بە هیچ شتێک چاک دەبێتەوە ئەنجا ئەو مشکیلەیە لەو حاڵتە ئەمە پێی دەڵێین بۆت نابێ لەبەرەوەی کە ژیانی خۆت و خەڵکەکەیتە مەترسیەوە ئەڵێ دکتۆر بۆ بژێوی ڕۆژانەم ئەوێت ئەی ئەڵێن بەدەست ئێمە نییە ئەمە پشکنینێکی بەسیت بووە کاتی خۆی ئەگەر دایک و باوکی بەڕێز بۆیان بکردیتایە تووشی ئەوە نابووی و هیچ کێشەیەکیشی نییە لە چاوەکەدا. ئەوە کێشەی ئێمە لەگەڵ تەممەڵی چاوە کە فەحسی بۆ دەکەین گلێنەی چاوی تەبیعیە، ڕەشێنە تەبیعیە، جاری وایە تۆڕەی چاو و دەماری چاویش جاری وایە تەبیعیە، بەڵام چاوەکە گەشەی نەکردووە، بینینەکەی لاواز بووە، ئەوە هیچمان لەگەڵی پێ ناکرێت، لەبەرئەوە پشکنینی چاو زۆر موهیمە لە تەمەنێکی منداڵیدا بکرێت. مدەی چەند جار چەندێک جارێ گرنگە کە ببورە کەسەکان پشکنین بۆ چاویان بکەن؟ بەڵێ ئەویش بە پزیشکی چاو دیاری دەکا ئەگەر بێت و منداڵەکە وەک گوتمان لە منداڵیەوانێ پشکنین نەکرێت دێتە دنیاوە بۆ نمونە لە منداڵیا پشکنین کراوە ئەگەر بێت و کێشەی نەبێ لە یەک ساڵیە جارێکی تر پشکنینی بۆ ئەکرێتەوە ئەگەر بێت و کێشەی نەبێ منداڵەکە ساغ بێت لە تەمەنی سێ ساڵیدا ئینجا دوایەوە لە تەمەنی پێنج ساڵیدایە کە ئەو کاتەی ئەڕواتە مەکتەب بەڵام ئەگەر بێت و کێشە لە چاودا هەبێ ئێمە دکتۆر دیاری دەکەین پزیشکی چاو پێی دەڵێین بۆ نمونە پێویستە ئەو مناڵە دوای سێ مانگ ببینرێتەوە بۆ نمونە نەخۆش هەیە مناڵ هەیە پێشکەوتووە لە دایک بوونی نەبەکامە لە دایک بووە ئەو تۆڕەی چاوی بە تەواوەتی گەشەی نەکردووە ئەوە پێویستە زوو زوو ببینرێتەوە یاخود ئاوی سپی هەبوو ئاوی سپیەکەی بۆ لابراوە یا ئاوی ڕەشی هەبووە کە بە بەردەوام پێویستە ئەو منداڵە بۆیە دەماری چاوی لاواز نەبێت پێویستە زوو زوو نەخۆشەکە ببینرێتەوە لەوانەیە پێویستکە مانگی جارێک ببینرێتەوە دوایی بکرا بە سێ مانگ جارێک دوای شەش مانگ جارێک یا ئەگەر مناڵێک بێت و نەخۆشی شەکرەی هەبێت ئەوە پێویستە زووتر پشکنین بۆ چاوەکانی بکرێت نەک ئەوەی کە وەک مناڵێکی ئاسایی مامەڵەی لەگەڵ بکرێت. زۆر باشە دکتۆر وشکی چاو چییە؟ چاو وشکی بۆ نمونە ئێستا من خۆم زۆر چاوە تروکێنم ینی بۆ بە شەویشە زۆر جار ئاو بە چاومایەتە خوارەوە ئەمە بۆ خەڵکیش یانی ئەمە پێ ئەوترێ نەخۆشی ینی وشکی چاو چاو وشکی ئەمەیە لە کاتێکا تۆ بە شەوی شاخەویت و فرمێسکیش لە چاویەتە خوارەوە ئاسایی لە بارێکی ئاساییە. بەڵێ خۆی هەندێک هۆکار هەیە بۆ ئەو ئاوکردنەی بەڕێزت کە دەڵێی چاوم ئاو دەکا یاخود فرمێسک پێیدا دێتە خوارەوە ئەمە لەوانەیە هۆکارەکە حەساسیەت بێت لەوان هەستیاری چاو بێت کە سووربوونەوە و خورانی لەگەڵدا دەبێت لەوانەیە ئیلتیهاباتی چاو بێت یابا ئەگەر بێت ئەمانە کاتی بێت تەبان لەوانەشدا وشکی چاو بێت کە وشکی چاو چۆن هەستی پێ دەکەی جاری وا هەیە ئەمەش کە تروکاندنی چاوت باس کرد ئێمە ئەو کێشەیەمان بۆ دروست دەبێت جاری وا هەیە دایک و باوک منداڵەکەیان دێنن ئەڵێن ئەم منداڵە هەر دکتۆر هەر زوو زوو چاوی ئەتروکێنێ ئێمە لەوە دەترسین دەماری چاوی خراپ ببێت یان منداڵەکە لێی بووە بە خوو تێدەگەی خوێکە و گرتوێتی دایک و باوکەکەش لەگەڵ یا دەدەن ئێمە ئامۆژگاریان دەکەین زۆر نەیکەنە شتێک لەگەڵ منداڵەکەیان ڕاستە ڕێنمایی بکەن ئەگەر بێت و منداڵ هەیە زۆر ئایپاد و مۆبایلی بەکارهێناوە لەوانەیە سەیرەکەی چاوی زۆر هیلاک بووە چاوی تووشی وشکبوونەوەی چاو بووە لەبیرمان نەچێت کە بۆ نمونە هەموو کەسێک کە سەیری شتێک دەکات تەرکیز دەکات تروکانی چاو کەمە بێتەوە ئێمە کە سەیری شاشەیەک دەکەین یا کە مانەوێ من لەگەڵ تۆیا سەیرێ بکەم تروکانی چاو لە ئیعتیادی تر کەمترە بێتەوە لەو حاڵەتەیا لەبەرئەوەی چاوەکە زۆرتر کراوەیە لەوانەیە چاوەکە زووتر ئەو فرمێسکەی کە دەرەدرێ بۆ ناو چاو ببێتە هەڵم لەمە تووشی وشکبوونی چاو بێ یا کە سەیری کۆمپیوتەر و ئەمانە دەکات لەوانەیە تووشی وشکی چاو بێ لەبەرئەوە ئێمە ئامۆژگاریمان بۆ کەسانی کە کۆمپیوتەر بەکاردێنن ئەڵێن یاسای سێ بیستەکە بەکاربێنن کە بریتیە لەوەی کە ئەگەر بێت و تۆ بۆ 20 دەقیقە سەیری کۆمپیوتەرێک کرد پێویستە بۆ ماوەی 20 چرکە یا 20 پێ لێی دوورکەویتەوە بۆیە ئیسراحەت بە چاوەکانە بدەیت چونکە بەکارهێنانی کۆمپیوتەریش دەبێتە هۆی وشکی چاو زۆر بەکارهێنانی ئامێرە ئەلکترۆنیەکان دەبێتە وشکی چاو و لەوانەیە ئەوە تروکاندنی چاوی کە بەڕێز باسی دەکەی لەوانەیە خوو بێت لە منداڵیە بەڵام لەوانەیە وشکی چاویش بێت پێویستە پشکنین بکرێت و بزانین ئایا جاری وا هەیە ئەو فرمێسکردنەی کە بەڕێزت باست کرد کاڵی بە تایبەتی ئەوە بەلای منەوە سەیر بکەوتێت لە شەویش داوام لەوانەیە بۆری فرمێسکێ تەسک بێت یاخود خوانەخواستە گیرابێ بۆری فرمێسک ئەو ئاوەی کە دەرەدرێ فرمێسکەی کە مادەی تایبەتی تێدایە و بۆ تەڕکردنی چاو دەرەدرێ لەوانەیە نەڕواتەوە بە بۆری فرمێسکدا تەسکبوونەوەک ڕووی دابێ لێرەوە دێتە خوارەوانێ ئەوە پێویستە پشکنینی ورد بکرێت بزانین هۆکاری ئەو فرمێسک کردنە یاخود ئەو تەڕیەی چاو چییە و ئێمە بیرمان نەچێت نەخۆش دێتە لامان ئێمە پێی دەڵێین نەخۆشەکە تۆ وشکی چاوت هەیە ئەڵێ دکتۆر شتی وا نابێ من دایم چاوم تەڕە و فرمێسکەکە ئێ باشە ئەمە چۆن یعنی بە مێشکیا ئەبێ بۆی ڕوونکەینەوە جاری وا هەیە چاوەکە ئەوەندە وشک دەبێتەوانێ مێشک ئەو ڕفلێکسێک دەرەدرێ لە مێشکی مرۆڤوانێ چاوەکە زۆرتر تەڕ دەکات ئەو هەست دەکات ئەو تەڕیە لە چاویایەتی وازانێ چاوی وشک نییە بەڵام ئەگەر بێت و. هەندێک لە فرمێسکە دەستکردەکان بە تایبەتی ئەوانەی ماددەی preservative free یان تێدایە بەکار بهێنرێت، لەو حاڵەتەیا دەبینی ئەو ئاوکردنە باشترە بێ، کزانەوە و سووتانەوەی چاوەکە باشتر دەبێ، خوراندنی کەم دەبێتەوە، یانی هەست دەکا مورتاحترە چاوەکەی. بەڵێ. سوپاس بۆ دکتۆر پێشڕەو ئومێد پسپۆری نەشتەگەری چاو و تۆڕی چاو سوپاس کە لەم تەوەری بەیانی باش کوردستان لەگەڵماندا بووی. زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە، زۆر سوپاس بۆ NRT. خۆشەویستان بەیانی باش کوردستان بەردەوام دەبێت، بەڵام لە ئێستادا وچانێک وەردەگرین.